روحي باجي تقراي شهيداني نشتمان سرخوشي بو كسوكاري قربانيانو وميدي زوتر تساقونوا بو برينداراني ام كارساتي زمين لرزينا سرشتيي ناوتاكاني كردستاني قطوة سلاو بو انداماني سربرزينيو كومالي دايكاني كرد گروپی هانای کرماشانو بریوبرانی گربونوی امشوا کلم کاتا پیویستدا هستیان ببر پرسیاری تیه چی گورکدوا ایویش کوکبنوی کومکا بو کسوکاری او قربانیانی گلکمان کفرمیسکو خوینیان تیکل آخی نشتیمان کدو دیان زگر گوشو خانوادیان بی سر پرشتی و بی کسی هشتوا لای خوموا ارچی نتویو مروف دوستی و خمخوری او برزانا بگوری و برزو پیروز دنرخینم دستخوشی و جانی سروری با او دایک مهربانانا کسر رای کاری روشانو چاو دیری مالم دال به باوری چی پتوا یکسانی و آشتی با گل و ولاتی ایمز خوازنو با برز راگتنی جانی پاچی شهیدانی زیده کمان ارچان چشاو ایمه لیرا کودکنو پیویست بزانن که اوان تناری سوزی درختی بختوری و زیگی سربلندی و حرمت و تازی سری ایمن سلاو بو آمد بوانی برس کارساتی سرشتی زمین لرزی شارکانی کردستانو لنیوی شیاندا کرماشانی شنگی اجداد من لم سالتا زار یکی تر چزوی ایشو آزارکانی لینوی کردینوا ایمه غریب رولی نشتیمان دمیکا آزارکان من تیکل تمی غربت کردوا بوی امزارش هر لغربت و عشق و خوشویستی من بو نشتیمان و گل بالی گرتوو بروح لنیو خانو روخاو تپوتوزی زمین لرزدا دجین لگل یان دا گریین و ماتمینی دا جرین لگل یان برسی دا بین لگل یان شون خونی دا سیشین لگل یان بدوی جانو جانی آزیزان دا دا گرین روحی آوری شمی تانشاد ای هاو نشتمانیانی ام گلی لوتای هیا بشخوراو ستم دیتیا بمشی و نشعرا بوجیانی پاشی قربانیان لگل ایوی بریز دا بشداری دکمو زاری چیتر امیدی آسودی بو روحی پاچیان دخوازم مطیعی جیان باوانم جیان من غلامم تول چوی باوانم جیان من غلامم تول چوی خو گوتیان ایرم اکوی جیانا آخر چو زانم ای متعی جیان ام مکانا بیتلقین گورستانا
ژیان من غلامم تۆ لە کوێی ئەوەسا لە گەڕیدن بە شووندا ئاوری بلبلەی چاو کەسبی ئەو شلشل دەکوژێتەوە ئاخر باوانم هەر من نا شەمیش هەناسەی لێ ببڕی زەلیل دەبێ و پەت پەت دەکوژێتەوە معدومەکەم فەلەکی کەیوانیش دەخەوێ ڕۆژیش پشوو دەدات زەریاش بێدەک دەبێ ئەم سەدای گریانە لەم خاکستانە نابرێتەوە من سۆزیام من برژیام ئەی شەعلی هەردووچاو من سۆزیام من برژیام ئەی شەعلەی هەردووچاو من ئالوەدام من موبتەلام ئەی خوشکە مەنزول و نیشتگە و گڕوو هەتاو ئاخر ڕۆح بێتۆ دیچەس خەلاسم ئەی ژیان دەخیل دەخیل فریادم ڕاس نازانم نازانم ئەم گرمە گرمە چییە ئەم شریخە و زەنازەنای ژەمی شەقارە لە پای چییە سەدایە سەدا نە هەواڵە نە ئەدیارە نە شاڕێیە نە ڕێبوارە ئاخۆ چییە ئەی قەوم گەل ئێوە ئەی مەزرەعەی توحفە نایابەکە ئێوەش وەرن بسوزێن ئاخر ئیدی ژیان چییە باوانم ژیان من غلامم تۆ لە کوێی ئاخر توبی و قەقنەس نا نا بێ بێ لەم مەنزڵە نەما نەفاس شیرینەکەم ئەم شەختە دەرەی هیجرانە کەی دەتوێتەوە ئەم ئاگرە ڕۆژی فیراقە کەی دادەمرکێتەوە ئەم گەڕان و گەڕانستانە کەی دەبڕێتەوە باوانەکەم کە حەزرەتی شەو خەوت و تۆ پاوە خێر هاتیتەوە خەبەرم کەوە کە حەزرەتی ڕۆژ بزواو تۆ پاوە خێر هاتیتەوە خەبەرم کەوە وەی چی ئەفتخارێکە تۆ تەشریف بێیتەوە ئاخر ئاخر تەنها بە هاتنت گریانی ئەمڕۆ حەماندووە لە ئەزەلەوە ژی دەکەیتەوە ئاخر تەنها بە هاتنت گریانی ئەمڕۆ حەماندووە
لا أزل وجيدا كيتا و باوان مجيان تولي شوي باوان مجيان تولي شوي يو أدارم حموماً هاوكاري كسوكاري قربانياني أمكارا سرشتيا بن سباس بهم دائما.